سڵاو خۆشەویستان ئەو کاتەو باش. لەمەو بەدواوە دەمهەوێ کۆمەڵێک ڤیدیۆ دابنێم قسە و دەردی دڵی هەموو ئێمەی کوردی هەندەران ئەوانەی لە ئەوروپا ئەمریکا دەژین و ئامادە نین ئێمە قسەکانمان بە ڕاشکاوی بە خزم و کەس و دۆستان و هاوڕێیانمان لە نێوخۆی وڵات بڵێین. ئەمن قسەکان باس دەکەم بە نوێنەرایەتی هەمووی ئێوە. تکایە هەر کەس پەیامێک، قسەیەک، کێشەیەکی هەبوو، هەر کەس دەردی دڵێکی هەبوو بۆ منی بنێرێ ئەمن دەیکەمە ڤیدیۆیەک باسی دەکەم بۆی کە ئێمە زۆرتر خزم و کەسان و دەوروبەرمان لێمان تێبگەن. بەداخەوە هەمووی ئێمە ئامادە نین دڵی خزم و کەسانمان بێشێنین، دڵی بنەماڵەمان بێشێنین و هەر تەحەمولی شتەکان دەکەین. ئەوە جۆرێک لە جۆرەکان بۆتە خەمۆکێکی قورس. یانی هەر کۆچبەرێک، هەر کوردێک دەگاتە کوردێکی دیکە و تەنانەت ئێمە کە دەگەینە فارسێکی یا ڕەنگە بگەینە عەڕەبێکیش، ئەوانیش هەر ئەو دەردی دڵەیمان هەیە، دەڵێ خزم و کەسەکەمان، بنەماڵەکەمان، خوشکمان، برامان، ئامۆزامان، بابمان، خاڵمان دەرکن ناکا، لێمان تێناگا ئێمە لە چ بارودۆخێکداین. جا بۆی کە ئەمن ببمە سپەر و بەڵاگێڕەوەی ئێوە، تکایە ئێوە پەیامەکانتان، بۆچوونەکانتان، ئەو بیرەوەری و ڕووداوانەی کە بەسەرتان دێ بۆ منی بنێرن، ئەمن بڵاوی دەکەمەوە. وەکوو یەکەم بابەت کە پێم خۆشە باسی بکەم ئەمەیە کە زۆربەی ئێمە کە هەم خاوەنی خزم و کەسین، دەبینی بە هەر پێی هەر ڕووداوێک بێ یا بە پێی سروشت دایکمان، بابمان، کەسێکمان لە دەست دەدەین، خزمێکمان، ئازیزێکمان لە دەست دەدەین. بەڵام کێشەکە دەوەیدایە بەداخەوە، زۆر بەداخەوە ئەو خزم و کەسانەی کە لە نێوخۆی وڵاتن، ئەو دۆست و هاوڕێیانە، ئەوان دەڵێی مزگێنیت دەدەنێ کاتێک خەبەری لە دەستدانی هاوڕێیەکت، دایکت، بابت، خزم و کەسێکت پێ دەڵێن. هەر وەکو ئەوەی مزگێنیت بدەنێ. ئەمن برادەرێکم باوکی فەوتی کردبوو، خزمەکانی سەعات چواری شەوێ تەلەفونیان بۆ کردووە. چواری شەوێ تەلەفونیان بۆ کردووە، پێیان وتووە دەزانی بابت فەوتی کرد؟ یانی چواری شەوێ لە خەوێت هەستێنن بڵێن ئەتۆ بابت فەوتی کرد، تەنانەت هیچ بڵێین چەشنە لە پێشدا پێشینەیە قسەیەک بابەتێک کە بابت نەخۆش بوو، بابت کێشەیەکی هەبوو، یان ئەو بابت بڵێین تەسادفێک بوو، مەوزوعی پێکدادانی ماشێن بوو، ڕووداوێک بوو، شتێکت بۆ باس بکەن کە هەر بەڕێک ئامادەیت هەبێ، یەکجێ پێت دەڵێن وەڵا بەداخەوە، یان ئێسەمێسێک دەنێرن، کورتە نامەیەک دەنێرن، بەداخەوە دایکت تەواو بوو، بەداخەوە خوشکم ئیدی ئەتوو سەلامەت. یعنی ئەو خەبەرانە یەکجێ لە نەکاوڕا دەکاتی ئەوەندە نەگونجاودا. تکایە خۆشەویستان، تکایە زۆربەی ئەو کۆچبەرانەی کە لێرەن، زۆربەی ئەو خزم و کەسانەتان کە لە دەرەوەی وڵاتن، بەشێکی هەرە زۆریان لەسەر کارن، جاری وایە تەلەفونەکان ئەوان لەسەر کارێ ناتوانن جواب بدەنەوە، لەبەرئەوەی کە چاو تەلەفونیان دەکەن کە بەڵکو منداڵەکان کارێکی پێویستی بێت، چاوێک لە تەلەفونەکان دەکەن، تۆ خەبەرێکی یەکجێ لە نەکاوی بە ئێسێمێسێک بە کورتەنامەیەک بۆ دەنێری، دەزانی وێرانی دەکەی. دەزانی ئەو کوڕێنگۆ ئەو کچێنگۆ لە دەرەوەی وڵات کاتێک دەبیسێ دایکی، باوکی، خوشکی، جیرانەکەی یا هاوڕێیەکەی مردووە، دەزانی هەتا ڕەنگە چەند ڕۆژان هەر بتاسێ. مرۆڤ دەتاسێ، هەر نازانێ، ئاگای هەر باوەڕ ناکا. و ئەوەتان پێ بڵێم بە تایبەتی ئەوانەی کە ناگەڕێنەوە نێو خۆی وڵات، ناتوان بگەڕێنەوە بەهۆی کێشەی سیاسی، بە هێندێک هۆکار ناتوان بگەڕێنەوە نیشتمانی خۆیان، ئەوانە کە کەسێکیان لە دەست دەدەن، بەڕاستی ئەگەر 10 ساڵیش تێپەڕێ هەر وا باوەڕ ناکەن مردووە، هەر باوەڕ ناکەن و هەتا نەیەنە سەر گڵکۆکەی باوەڕ ناکەن. بەڵام ئێوە بە دوو ڕۆژ سێ ڕۆژان سەرخۆشی و پرسە و چوونە سەر قەبران و لە گۆڕنان هەموو شتێکی باوەڕ دەکەن و لە بیریشتان دەستەوە. بەڵام ئێمە دەردەکان بۆ ئێمە هەروا تازەن. تکایە لانی کەم ئەگە خەبەرەکەمان پێدەن وەک مزگێنی پێمان مەدەن. تکایە چاو لێ بکەن سەعات چەندی شەوێ. بۆ وێنە ئەخر دروستە ئێوە نەفەرێک سەعات چواری شەوێ زەنگی دەرگاکەو لێدا و بڵێ ها بابت مرد. تازە ئێوە لەوێ کارێکتان پێ دەکرێ، بەڵام منی ئەوروپا نشین ئەمن سەعات چواری شەوێ بزانم کە بابم فەوتی کرد، براکەم فەوتی کرد، خزمەکەم چ کۆمەکێک بە من دەکا؟ ئەخر تکایە ئەوەی دە نەزەر بگرن چ کۆمەک بە من دەکا؟ یان دەبینیەوە تەلێ یەک کورتە نامەی ناردووە، برادەرێک دەیکوتە من شۆفیری پاس بووم، شۆفیری پاس بووم، کورتە نامەیەکم بۆ هات، کوتی بەداخەوە بنەماڵەی ماڵە فڵان خزمەمان لە. لە پێکدادانی ئۆتۆمبێلدا، ماشێندا، بەداخەوە پێنج کەسیان مردن. ئەتوو بیر بکەوە شۆفیری پاس بی دەیگوت دوو مسافیرم هەبوون لە پشتەوە پاسەکەی دانیشتبوون مانگی یازدەی زاینی بوو تاریکترین مانگە لە ئەوروپای چاو چاوی نەدەدیت ئەوە پاسی لێ دەخوڕم ماندوو لای مەغریب ئێوارەیەکی درەنگ پەیامێکی وات بۆ بێ دەیکوت بۆ ماوەی چەند چرکان هەر لە سەر دنیا نەمام کاتێک کە بەخۆ هاتمەوە کە ماتۆرسەوارێک هات لە پاسەکەیدا و بە پاسی لێمدا ماتۆرسەوارم نازانم چەند میتر ئەولا هەڵداشت و ئیدی دوایە وەخۆ دێمەوە کە بەڵێ من چ دەکەم یەک خەبەری ئەوە جا بزانە ئێوە یەک کورتە نامەی دەنێن بۆ هەیە برایەکەتان لێرە گیانی لەدەست بدا خوشکەکەتان لێرە گیانی لەدەست بدا تکایە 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 ئەگەر کەسێک مرد لانی کەم لە پێشدا سەعاتێک پێشتر تەلەفونێک بکەن دەگەڵ ژنەکەی دەگەڵ منداڵەکانی قسە بکەن بابتان وەزعی چۆنە دایکتان لە چ بارودۆخیدا ئەرێ لەسەر کارە ئەرێ هاتۆتەوە ئەرێ ئەرێ نەخۆشە ئەرێ ئەسلەن خۆ ئەخ ئێمەش نەخۆش دەبین ئێمەش لێرە نەخۆش دەبین وەڵاهی ئێمەش لێرە ناڕەحەت دەبین وەڵاهی ئێمەش لێرە بێ پارە و بێ پوڵ دەبین وەڵاهی ئێمەش لێرە ژانەسەرمان هەیە باوەڕ بکەن ئێمەش لێرە مەعیدەمان دێشێ لاقمان دێشێ پشتمان دێشێ هەمووی ئەو دەردانی لە کۆمەڵگای خۆمان هەنە ئێمەش لێرە هەمان ئێمەش لێرە پیر دەبین ئێمەش لێرە فکری بەڕێچوونێمان هەیە هەموو ئەو خەمانەمان هەیە کەوابوو لانی کەم نیو سەعات زووتر بۆ یەکێک لە ئەندامانی بنەماڵەکەی تەلەفۆن بکەن بڵێن ئەرێ دایکت دە چ دۆخێکدا ئەرێ خۆ نەخۆش نییە باشە ئەوڕۆ سەلامەتە لەسەر لە ماڵەیە خۆ ناچێتە سەر کارێ خە شاید پێنج دەقەی ئەو ژنە بچتە سەر کارێ ئەتۆ پێی بڵێ بابت دەمرێ خۆ ناتوانێ بە ئیشەکەی بڵێ بڵێ من نامە سەر کارێ خەبەری باب مردنی بە نەفەرێکی بدەی و ئەویش بچتە سەر کارێ و لەسەر کارێش هەم کارەکەی خۆی بە جوانی بکات خە نابێ بڵێ ئەرێ چۆ بەڵکو ئەگەر لە ئیشە هات بێتەوە یا نەخۆش نەبێ یا لە خەوێ هەستا بێ یان لە مەدرسەی نەبێ بڵێ ڕۆڵە گیان مەسەلەن دایکی دایکت فەوتی کردو خوشکی مەسەن پورت فەوتی کردووە بە زۆرێکی ئەوە بە دایکت بڵێن خەبەرەکەی ئەوە پێ بڵێن نەک وەک مزگێنی جاری وایە جاری وایە بەداخەوە لە هەمووی ناخۆشتر خزمێکی دوورە دەستت لێ پەیدا دەبێ کە هیچ پەیوەندی بە تو نییە ئەتوو لە فەیسبوک و لە ئینستاگرامی دەناسێ بنەماڵەکەی خۆت پێی نەکوتی ئەو خزمە دوورە وەکو مزگێنی خەبەرەکە دەداتێ و کاکە ئەتوو سەلامەت باوکت فەوتی کردەوە لەسەر قەبراین کاکە ئەخە برا بە تو چی ئەوە خزمە کەس و کاری هەیە عەزیزی من بە تو چیە تو بۆ دێی بنەماڵەیەکی تێک دەدەی باوەڕ بفەرموون زۆربەی هەواڵەکانی مەرگی ئازیزان کۆچی دوایی ئازیزان بە ناشیرینترین شێوە بە بە ئێمەی کۆچبەر دەوترێ تکایە تکایە ئەو بابەتەی لەبەرچاو بگرن خۆشەویستان ئێوەی ئەوروپانشین ئێوەی هەندەران تکایە ئەو ڤیدیۆی بڵاو کەنەوە ئەو ڤیدیۆیانە کۆمەڵێک قسەی ئێوەش باس دەکەن کۆمەڵێک دەردی دڵی ئێوەش باس دەکەن و ئێوەش هەر جۆرە بیرەوەری و یا بابەتێک هەیە بۆ منی بنێرن ئەم دەیکەمە ڤیدیۆیەک بڵاوی دەکەمەوە و قسەی لەسەر دەکەین. پێم خۆشە بۆ جارێک لە جارەکان ئەمن ببمە بەڵاگێڕەوەی هەمووی ئێوە و لانی کەم قسەی دڵی هەمووی ئێوە بە خەڵکی لای خۆمان ڕابگەیەنم. تکایە هاوکارم بن، مەبەستم لە دانانی ئەو ڤیدیۆیانە بەس زانیاریە هیچ مەبەستێکی دیکەم نیە. تکایە پێو خۆش بوو کۆپی بکەن، پێو خۆش بوو لە پەیجی خۆو بڵاوی بکەنەوە، هەر شێوەیەک بڵاوی دەکەنەوە زۆر گرنگ نیە. لایک و کۆمێنتیشی ناوێ بەس کۆمێنتەکان بۆ ئەوەندەی بنووسن کە بۆچوونتان چییە یا ئەگەر شتێک و بەسەر هاتووە بابەتێکی خۆتان بۆ من بنێرن کە من بڵاوی بکەمەوە کاتێکی خۆش.